سڵاو و ڕێز. لە هەموو گۆشە و کۆڵانێکی شاردا تاوەرە بەرزەکان سەرهەڵدەدەن و کۆمەڵگا نیشتەجێبووەکان خەریکە سیمای شار دەگۆڕن. کەچی هاوکات لەگەڵ ئەم هەموو بیناسازیە نوێیەدا هێشتا قەیرانی کرێنشینی و کەمی خانووی گونجاو خەوی زۆرینەی خێزانەکانی قورس کردووە. ئایا ئەم هەموو پڕۆژەیە ڕێگەچارەن یان تەنیا بارگرانیەکی توندترن بۆ سەر شانی هاوڵاتیان؟ لە ئەڵقەی ئەمجارەی هەگبەدا لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان وردبینی لە هۆکار، کێشەکان و خواستی ڕاستەقینەی خەڵک لەسەر ئەم پڕۆژانە دەکەین. لەگەڵمدا بن. کە پڕۆژەکان زۆرن بۆچی نرخەکان دانابەزن؟ هۆکارەکەی چیە بۆی ئاسانکاریش بکرێت بۆ خەڵک؟ تەقریبەن نرخ تا ئاستێک دابەزیوە، بەڵام دابەزینێکی وا نیە وەکو ئەوانەی کە بە قیستن تەبعەن نرخیان زۆرە لەبەرئەوە لە دەستی یەک و شەریکان نەکڕێ لە ئەوانە دایم نرخیان بەرزە و بەڵام شێوازی پارەدانەکەیان تۆزێک ئاسانکاری تیا. ئەم پرۆژە تازانە بە عام تەقریبەن تەواوی پرۆژەکە تەواو نەبووە، خزمەتگوزاریان تۆزێک بەرزە وەکو خزمەتگوزاریەکەش یانی تەواو خزمەتگوزاریەکەی فراهەم نەکراوە وەکو بڵێین بۆ نمونە وەکو ئەوانە هەمووی ئێستا پرۆژێک تا تەواو نەبێت بە عام ئەم پرۆژە تازانەی کارەبا و ئاوی ڕیسیان نییە بڵێن هی حکومی ئیتر ئاوەکە بە خەزانی خۆیانیان هەیە و تەبعەن بە شێوازی تەنکەرین وانەی کەنە حەوزەکە ئەم بە مەتر پێیان نەفرۆشنەوە کارەباکەش بە وەحدەیە وەحدەی سیتەکان تۆزێک بەرزە اینجا پرۆژەمان هەیە کوالێتیەکی زۆر نزمی هەیە بەڵام خزمەتگوزاریەکەی زۆرە مەسەلەن مانگانە 60 هەزار بەرەو سەرە 60 هەزار 55 هەزار بەرەو سەرە ئەوانە تۆزێک کێشەیە هەموو یەک چێت سەر کرێنشین کێشەی کرێنشینان لەلایەن وەبەرهێنانەوە چارەسەر ناکرێت لەبەرئەوە هیچ وەبەرهێنێک تواناشی هەبێ لە خۆی نابورێ کە مەسەلەن پڕۆژەیەک دروست کا بۆ کرێنشین کرێنشین ناتوانێت مەسەلەن پێشەکیەک بات و قیستی مانگانەش بات و کرێی خانوو و شوقەکەشی با ئەمە تۆزێک خۆی بارگرانیە بۆ خۆیان ئەبێت بۆ نمونە حکومەت هاوکار بێ تا ئەو کاتەی ئەچنە ناو یەکەکەوە کارئاسانیان بۆ بکا مەسەلەن پێشەکی کەم بەن. ئەو شوقانەی کە باسی دەکەن دەڵێن کە ئێستا بەشێکیان چۆڵن ئەمە ڕاستە؟ تەبعەن زۆری چۆڵە. هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی یەکێک لەو پرۆژانەی ئەوەی کە تازە تەواو بوو پرۆژەکان زۆریان پارەی کلیل ناتوانن بەن مەجموعەیەکیان سەیرەکات هاتووە ناو پرۆژەکەەوە تاوەرە دوو تاوەری تەواو بووە بۆ نمونە ئامادە نیە یەکەکەی وەرگرێ. کەواتە ئیسفادەیان چیە؟ ئیسفادەکەی بەس بۆ ساحێب مەشروعەکەیە. لە سیتیە نوێیەکاندا لەبەرئەوەی کە حکومەت خزمەتگوزاری پێشکەش ناکات جۆرێک لە هاندان دەبینرێت هەم لە دابینکردنی سەرجەم خزمەتگوزاریەکان هەم لە دابینکردنی پارکین بۆ ئوتومبێلەکانیان و کەشێکی لەبار بۆ ئەوەی کە تێیدا نیشتەجێ ببن. هەموو وەبەرهێنەکانمان ئێستا ئەیەن و هەوڵی چیانە پڕۆژەی نیشتەجێبوونیانە لەبەرئەوەی داهاتێکی زۆر زۆر باشی تیایە. باشە کەواتە ستراتیژی وەبەرهێن چیە؟ ستراتیژی وەبەرهێن ئەکەوێتەوە سەر ئەو پارەی کە پێیەتی. هەموو ستراتیژیەک هەموو پلانێک بە پارە ئەڕوا بەڕێوە. ئێمە پڕۆژەمان هەیە تەبعەن لەناو بازاڕا دەستەواژەیەک هەیە ئێستا کە وا بیڵێم بۆی کە هەموو کەس تێبگا ئەوەی تۆزێک لە ڕۆژێک ویستبێتی موڵکێ بکڕێم دەستەواژەی من تێگا ئەویش هەبوونی یەکەی مقاول. یەکەی مقاول چۆنە؟ وەبەرهێنەکان بڕێکیان کە پارەیان کەمە کە دەستمایی ئەو دەقەیان کەمە بۆ وەبەرهێن کەسێک یەت وەکو مقاولات شتێک بۆ ئەم وەبەرهێنە ئەکات ئایا نمونە هەر مەتریاڵێک بێ هەر شتێک بێ لەو پڕۆژە ئایا گەچە هەر چیەک بێ لەبری پارە کە خاوەنی پڕۆژەکە وەبەرهێنەکە پارەی باتێ یەکەیە یاتێ ئەڵێ تۆ بۆ منە بایی ملیۆنێک دۆلار میسالەن تۆ گەچ بۆ منەکەی من ئەم پارەت بە کاش نایەمێ وەرە شەش شوقە دێمە لە بریا و مقاولەکەش ئەم شەش شوقەیە تەبعەن مقاول هەموو شتێک پێویستی بە پارەیە بۆ دایم یاریکردنی بازار ئەم مقاولەش لە بازار موا دێنێ ئەم وادەش پارەکە بێ باتەوە بە بازار ئێکەواتە بێ چی بکا بێ ئەم یەکەی کە وەری گرتووە بیفرۆشێ تەبعەن مەشروعەکە ماوێتی تەواو بێ ئێ ئەم یەکەیە کەینتە بازاڕەوە من بۆی کە بیکڕم نەچم لە دەستی شەریکە بیکڕم لە دەستی ئەو نەفەرە بیکڕم کە مقاولە لە بازاڕە ئەبێ ئەو زۆر بە هەرزانتر لە شەریکە بماتێ میسالەن ئێمە پڕۆژەمان هەیە لە دەستی شەریکە خۆیان لە نزیک 11 دەفتەرە هەیە بەڵام لە دەستی مقاولێکا کە یکڕی لە بازاڕە لە 600 هەزار دۆلار هەیە یعنی 6 دەفتەر دۆلار. بۆچی ئەم سعرە ئاوها بۆچی؟ لەبەرەی ئەم مقاولە کە لە شەریکەکەی وەرەگرێت گریمان ئەم بای مل وەکو پێم وتی بای ملیۆنە دۆلار ئیشی بۆ ئەکا بەڵام ئەم پارەی کە بۆی ئەکا زۆر زۆر زیا لێ ئەیا بۆ خاوەن پڕۆژەکە بۆ لەبەری خاوەن پڕۆژەکە پارەی نایاتێ ئێ مەجبورە بێ خاوەن پڕۆژەکە کە پارەی نایاتێ شوقەی باتێ یەکەی باتێ ئایا شوقە بێ ڤێلا بێ. باشە بۆچی ئەو کەسانەی کە بەرەمێنن قسە ناکەن ئامادە نین کە قسە بکەن لەبارەی ئەم یەکە نیشتەجێبوونانەوە؟ لەبەرئەوەی کوردەواری خۆمان شتێک هەیە ئەڵێ کەس بە دووی خۆی ناڵێ ترشە. بە گوێرەی دوایین سەرژمێرەکانی ساڵی 2024 کە ئەنجامدرا، ژمارەی خێزانەکان کەمتر لە 200,000 خێزان بوون لە شاری سلێمانی، کە ژمارەی پڕۆژەکانی نیشتەجێبوون لە شاری سلێمانی زیاتر بوون لە ژمارەی خێزانەکان کە نزیکەی 210,000 خانوو و شوقە و یەکەی نیشتەجێبوون هەبوون، هێشتاش ژمارەی پڕۆژەکانی نیشتەجێبوون ڕوو لە زیادبوونن. بەڵام سەرەڕای هەبوونی ئەم ژمارە زۆرەی یەکەکان، ئامارەکان پێمان دەڵێت زیاتر 20% ی دانیشتوانی شارەکە کرێنشینن. ئێستا پرسیارەکە ئەوەیە ئەم هەموو سیتی و شوقە و خانوانە بۆ کێ دروست کراون؟ بزانم مەرجەکانی حکومەت چیە بۆ کەرتی نیشتەجێبوون، هەروەها پڕۆژەکانی نیشتەجێبوون بۆی بچێتە بواری جێبەجێکردنەوە. داواکاری ئەم پرۆژانە هاوشێوەی تەواوی پرۆژەکانی کە بە کۆمەڵێ ڕێکاری یاسایی و کۆمەڵێ بڕیاری ئەنجومەنی باڵا و ڕێنمایی بەسەردا جێبەجێ ئەکرێ، بەڵام لە ئێستادا کە قسە ئەکەین ئێمە لە دوای ساڵی 2023 وە بە بڕیاری ئەنجومەنی باڵا وەرگرتنی پرۆژەی تازەی نیشتەجێبوون ڕاگیراوە، ئەویش بە هۆکاری هەم زۆری پرۆژەکان هەم بە مەبەستی ڕێکخستنەوەی ئەو کەرتە. ئەو مەرجانەی کە ئێوە دایدەنێن تەواو جێبەجێ دەکرێت لەلایەن ئەو کەسانەی کە پرۆژەکان دەخەنە کارەوە؟ ئێمە پرۆژە تەواوی مەرجەکان و تەواوی پێکهاتەی site plan ەکان لە دوای وەرگرتنی مۆڵەت و دەستبەکاربوونی پرۆژەکان کە ئەچنە واقعی عەمەلەوە لەسەر زەوی کە کارەکەن چەند ڕێکارێکمان هەیە بۆ چاودێری کردنیان. حکومەت چۆن ئاسانکاری بۆ خەڵکی دەکات بۆ ئەوەی هەر کەسە و ببێتە خاوەن سەقفێکی خۆی؟ خۆی بە گشتی ئێمە کەرتی تایبەتین، کەرتی تایبەت پەیوەندی بە خودی سیاسەتی بە بازاڕکردنی وەبەرهێنەرەکەوە هەیە کە بە چ نرخێ ئەیفرۆشێ، بە چ quality ێ دروستی ئەکا، بە چ شێوازێ مارکێتین و بە بازاڕکردنی بۆ ئەکا. بەڵام ئەوەی کە لە ئێستادا هەیە ئێمە ئەتوانین بڵێین بە هۆی کۆمەڵێ هۆکاری زۆر وای کاریگەریی زۆر لە کێبڕکێکی زۆر لە بازاڕا دروست بووە لە نێوان پرۆژەکانە و ئەو کێبڕکێ وای کردووە کە سەقفەکانی پێشەکی و قیستی مانگانە بۆ ئاستێکی زۆر زۆر دابەزیوە کە ئەمە هەمووی لە بەرژەوەندی هاوڵاتیە. هۆکارەکان بەشێکی پەیوەندی بە زۆری عەرزی پرۆژەکانەوە هەیە، بەشێکی بۆ سستیەک هەیە لە بەبازاڕکردنی پرۆژەکانی نیشتەجێبوون بەهۆی ئەو بارودۆخەی بەسەر ناوچەکەدا هاتووە و بارودۆخە دارەیەی لە هەرێمی کوردستان و لە عێراق هەیە ئەمە کاریگەری زۆر زۆر دروست کردووە. ئەو گەڕەکانەی کە ئەرکی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانە کە خزمەتگوزارییەکانیان بۆ دابین بکەن تەواو دەسەوەستانی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی پێوە دیارە چ لە ڕووی ئاوەڕۆ هەروەها سەرجەم خزمەتگوزارییەکانی دیکە و شۆستە و بانەکانیان ئەمە وەزعی هاوینەکەیەتی چ جای زستانەکەی. خراپیەکی تریشی تۆ بڵێین بۆ نمونە لە کوردستانە کە ئەکرێت بۆ خەڵکی فەقیر و هەژار ئەمە دەست نایە بۆ بۆ خەڵکی فەقیر و هەژار دەست نایە سەیرەکەی چینی کۆمەڵگا بۆ بەسێ چینەوە چینی فەقیر کە ئەمە زۆرینەیە لە ساڵ 60 چینی مامناوەند و چینی چینە بەرزەکان کە دەوڵەمەنەکانە ئەمە تەنها چینی مامناوەند و چینی باڵاتوانن ئەمە بکڕن چینە فەقیرەکان سوودمەند نابن لێی بۆ لەبەرەوەی پارێکی زۆرە و ئەقساتەکانیشی بۆ نادرێ و ئەو پێشەکێشی کە داوای ئەکەن ئەمە زۆرە لە. باشە وەکو یەکە نیشتەجێبووەکان بەشێکی زۆریان لە کاتی ئامادەکردنیان و خەریتە بۆ کێشانیان دەبینین کە بەشێک لە قوتابخانەکان هەروەها خەستەخانەکان و ئەوانەی کە پێویستە لە ڕووی ژینگەیەوە بۆیان دابین بکرێت هەن بەڵام دواتر نابیندرێن ئەمە تا چەند ڕاستە و بۆچی نامێن؟ لەبەرئەوەی گەن دەستکاریەکی نەخشەکە ئەکەن کە ئەزانن خواستی لەسەرە، ئەو شوێنەی کە بۆ خەستەخان و یان بۆ مەسایلی خزمەتگوزاریەکان دانراوە دیسانەوە عیمارەی لەسەر دروست ئەکەن، ئەمە خۆی سپیکردنەوەی پارەکە لەوە دەست پێکە یانی لەو خەریتەکە ئەگۆڕن. ئەی ڕووە ئابووریەکەی چیە؟ ڕووە ئابووریەکەی تۆ یەیت سەیرەکەیت ئەگەر بۆ وەکو بۆم باس کردی بۆ خەڵکی چینی مامناوەند ئەتوانرێ بڵێن بە شێوازێکی اقتصاد بە چەند ساڵێک ئەمە ئەمە بکات بەڵام پارێکی زۆر ئەینیتەوە ئەو وڵاتە. ئەگەر لایەنە ئابووریەکەی بگرین و سەیری بکەین پێویستە کە چی بکرێت بۆ ئەوەی کە بە لایەنێکی بازرگانی هەروەها گونجاو بێت بۆ خەڵک؟ پێویستی بە چاودێری دەوڵەت هەیە، حکوومەت چاودێری ئەمانە بکات، یەکەم کە ئەو تەڵەبانەی کە حکومەت داوای کردووە لێیان ئەمانە بزانێت جێبەجێ کراوە و دواتر ئاگایان لە نرخ بێ نرخ بەرز نەکەنەوە بڵێن بۆ نمونە خزمەتگوزاریەکان کە هەیە هەر مانگی بە شێوەیەک بێت ئەوەی کە بۆ دیاری کراوە ئەبێ چاودێریکی چڕی حکومەت و دەوڵەتی لەسەر بێت ئایا دەوڵەت ئەمە ئەکا؟ سەرەتا دەمەوێت لەوە دەست پێ بکەم بزانم ئەم هەموو یەکە نیشتەجێبووە کە لە هەرێمدا دروست بووە چ زیانێکی بە ژینگە گەیاندووە لە ڕووی ژینگەیەوە بۆم باس کە. بەداخەوە هەموو جارێ ئەڵێم شار بە شێوەیەکی ڕەمەکی فراوان بووە. ئەمە گەشەسەندن نییە، ئەمە فراوانبوونە. کەواتە جیاوازیەکەی ئەوەیە شار فراوانە بێ بەبۆی کە بەبێ ئەوەی کە پلانێکی تۆکمە گشتگیر هەبێت لە ئاستی خزمەتگوزاریەکانی ترە. سەیری لە 2006 ەوە تاوەکو ساڵی 2024 ئێمە لە هەرێمە 216 هەزار یەکەی نیشتەجێبوون دروست کراوە ئەمە تاوەکو لەمە لە هەرێمە بە تایبەتی لە هەولێر و سلێمانی هەڵبەتە دۆکیشی تایە سەیری شارێکی وەکو سلێمانیەکەی ئەگەر سەیری سەرنشینەکانی یا سەرخێزانەکانی سلێمانی بکە هەڵبەتە لەواچێ 99 هەزار خێزانمان هەبێ لە سلێمانیە ئەگەر هەمووی ساحێبی خانوو و یەکەی نیشتەجێبینی خۆی بن و کرێچی نەبن، تاوەکو ئەمساڵ 70,000 یەکەی نیشتەجێبوونمان زیایە لە خەڵکی سلێمانی. ئەمە زیایەیە. ئەمە لەسەر ئەژمار و حسابی کێ؟ هەڵبەتە ئەمە لەسەر ئەژماری ژینگەکەمان. وەکو وتم ئەو شوێنانەی کە کۆنکرێت و تاوەری کۆنکرێتی و شوێنی نیشتەجێبوونی لێ دروست کراوە، هەڵبەتە بە بێ پلان لەسەر دوو جۆر زەوی دروست کراوە. زەوییەک کە پێوترێ ناوچەی پارێزراو، زەویەکیشمان هەیە کە ناوچەی کشتوکاڵین، کە ئەمە ناکرێت تۆ بە بێ پلان خانوو یەکەی نیشتەجێبوون دروست بکەیت. کەواتە فراوانبوونێکی زۆر هەڵتۆقیومان هەیە بە شێوەیەکی زۆر ڕەها بە بێ پلان. زەرەرەکانی ئەوەیە یەکەم لە ڕووی ئیکۆلۆجیەوە ئێمە ناوچەی سەوزاییمان داگیرکردووە کردوومانە بە یەکەی نیشتەجێ بوون. دووەمیشیان ئەوەیە ئێمە حسابمان ئەژمارمان بۆ ئاو نەکردووە لەمەیە تۆ دروستکردنی 200 مەتر بینا پێویستت بە نزیکەی 57 هەزار لیتر ئاو هەیە بە نموونە تۆ سەیری کە ئەم هەموو 200 خانووە 200 مەتریە ئەی تۆ چۆن ئاو بەرگەتەگرێ ئەگەر ئەم هەموو بینا هەڵتۆقیوە و هەبێت دروستی کەیت؟ لە ڕووی هەواوە سەیرەکەین بەس بە تەنیا بریتی نییە لە دروستکردنی یەکەی نیشتەجێ بوون پرۆسەکە نا تۆ پێویستێ بە وزە هەیە وزەی کارەبا وزەی چی تریش هەیە بزاوی سەیارە و ئۆتۆمبێل و ئەمانە هەیە بزوێنەرەکان ئێمە تاوەکو پرۆژەی ڕووناکی نەهاتبوو 7000 زیاتر مۆلیدەمان هەبووە بە ئەمپێر و بە هینی بە سایزی گەورە ئەمە بێجگە لە بچووکەکان تۆ نیسبەتێکی زۆر دووکەڵ خستۆتە ناو هەواکە و هەوا و پیس کردووە لە ڕووی بڵین جموجۆڵ و هاتوچۆوە تۆ پێویستە بە چییە بە ئوتومبێل هەیە لە شارێکی وەکو سلێمانیا بە نمونە 780 هەزار زیاتر ڕەنگە گەشتبێتە 800 هەزار جۆری سەیارە و لۆری و بزاوتی وزەی و هەیە ئوتومبێلەکانە هەیە کەواتە تۆ بە بەردەوامی پێویستیشە بە وزەیە ئەمانە هەمووی لەسەر حسابی چی لەسەر حسابی ژینگەکەت ئەمانە هەمووی کارەساتە. بەڕێزان لە کۆتاییدا پڕۆژەکانی نیشتەجێبوون دەبێت خەونی هاوڵاتیان بەدی بهێنێت نەک ببێتە بارگرانی دارایی، چارەسەر لە هاوسەنگی نێوان قازاجی وەبەرهەمێن و داهاتی هاوڵاتیە، کۆتاییهاتنی کرێچێتی بەرزبوونەوەی تاوەر نییە، بەڵکو کاتێکە کە چینی مامناوەندیش بتوانێت بە ئاسانی ببێتە خاوەنی سەقفێک، پڕۆژەکان دەبێت خزمەتی ژیان بکەن نەک قازاجی خێرا. سوپاس بۆ مانەوەتان، سوپاس بۆ هاوکارانم. تا بەرنامەیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن.